ئمە وە فەضلی خودا سبحانە وتعالی لەی مزگەوتە پەنج فەرزە نوێژ ئەکریەێد، بەڵام وەکو الدین و المعاملە بەس نوێژکردن نییە، معاملەت لە تەک خەڵکا یارمەتی خەڵک بدەی، مثل المؤمنین فی توادهم و تراحمهم کمثل الجسد الواحد، و فەرموودەی پێغەمبەرە صلی الله تعالی علیه وسلم لا یؤمن احدکم حتی یحب لأخیه ما یحب لنفسه. ئەوە نییە بەس من نوێژ و تاعەتم هەبێت و بەڵام بەرامبەرم نەدارە و فەقیر و هەژارە و شعورم بەرامبەر ئەوانە نەبێت. ئیمە لە بونەی ئەوە هاتین چەند مامۆستایەکی پسپۆر ڕاضیاتە، فیزیایە، کیمیایە، ئەحیایە، زمانی عەرەبیە، هەروەها تربیە ئیسلامیە، لە مزگەوتە پەیامان کردیان سەف سێ متەوەسە و شەش ئەعدادەیە تا بتوانین یارمەتی خەڵکان بدەین. وەڵاهی حەقەت مامۆستای خصوصی لەی کاتە بارێکی زۆر قورسە، خۆمان شەزانین لەی وەختی چە سبحان الله لە ڕاتۆ کوردستان نییە و زۆربەی کاسبکارەکان کار ئیش و کاریان نییە و عماڵە زۆربیان کاریان وسایە و ئیمەش تا بتوانین لە مزگەوتا خۆمانەزانین نور و ڕەحمەت و بەرەکەت لە مزگەوتا دەرەچێت، تا بتوانین یارمەتی خەڵک بدەین و ئەو بارە لەسەریان قورسە و ئاسانی بکەین. الحەمدلله چەند مامۆسایگە هەیە خۆبەخشن هاتن لە مزگەوتەکەی مە دەرسەدەن، تەڵەبە و دەرسەدەن سەف سێ و سەف شەش، و دوعاکەین ان شاء الله خدا سبحانه وتعالى بیخادە میزان حەسەناتیان و هەروەها تەلەبەکانمانش سەرکەوتوو بوون لە امتحان خۆیان ان شاء الله.